بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه. اما بعد المعقد الثاني بەندی دووەم اخلاص النیە فیه اخلاص دڵسۆزی بە تەنیا بۆ خوابوون سبحانه وتعالى لە طلبی علمدا. طبعا لەمە دەرسی ڕابردوو باسی ئەومان کرد، جارێ دەبێ ئەو دڵ و دەروونە پاک بکرێتەوە، ئینجا دەبێت نیەت فێر بکرێ، فێری بکەین پێش ئەوەی بالفعل ممارسەی عیلمەکە بکا بە چ مەبەست و نیازێک ئەو عیلمە فێر ببێ. طبعا حقیقەتی ئیخلاص وەکو علەما دەفەرموون تصفیة القلب عن إرادة غير الله، دڵ پاک بکرێتەوە لە مەسفی بدرێ وەکو دەڵێ لەوەی غەیری خوای بووێ، لەوەی غەیری خوای بووێ، تصفیة القلب من إرادة غير الله، ئەوە حقیقەتی ئیخلاص. کە هەر کات وتمان ئیخلاص مەبەستمان پێی ئەو مانایە. شێخ خوا بیپارێزێ دەڵێ إن إخلاص الأعمال أساس قبولها، ئەساسی وەرگرتنی عەمەل لای خوا سبحانه وتعالى لە پێشێدا ئیخلاصە، وسلم وصولها، ئەو سلم و پلیکانەیەشە کە ئەو عەمەلە پێیدا بەرز دەبێتەوە بۆ لای خوا سبحانه وتعالى. کەوابوو هەر عەمەلێک ئەو پلیکانەی لەدەستدا بەرز نابێتەوە. قال تعالى وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء، فەرمانیان پێ نەکرا بە هیچ شتێک ئەوە نەبێ کە خوا سبحانه وتعالى پەرستن بە دڵسۆزیەوە. حنفاء جمعی حەنیفە، یعنی ئەوەی ڕووی کردوتە شتێک. حەنیف یعنی ئەوەی ڕووی کردوتە شتێک، بەڵام لەبەر ئەوەی ڕووی کردوتە شتێک لازمە پشتی لە شتێکی هەڵکردبێ. زۆر لە عولەما بە لازمی معناکەی مانای دەکرد، بەڵام حەنیف ئەوەیە کە پشتی هەڵکردووە. نا، لە ئەسڵی لغەتی عەرەب حەنیف ئەوەیە کە ئیتیجاهی بەرەو شتێکە، بەڵام هەر کەس ڕووی کردە شتێک پشت لە هەندێ شتی دیکە دەکا، پشت لەوانی دیکە دەکا. بۆیە وەکو وتم بە لازمی معناکەی هەندێ لە عولەما مانای دەکەن، یعنی بەس ڕوو بکەینە خوا سبحانه وتعالى، پشت بکەینە ئیرادەی غەیری ئەو. وقال البخاري في الجامع المسند الصحيح، بخاري رحمة الله عليه لە صحيحەکەیدا الجامع المسند الصحيح المختصر. الجامع یعنی چی؟ یعنی فەرموودەی لە هەموو بابەتێکدا تێدایە، نەک بە تەنیا لە عەقیدە، نەک بە تەنیا لە فقه، نەک بە تەنیا لە سیرە، نەک بە تەنیا لە تەفسیر. المسند سەنەدیشی تێدایە لە بوخاریەوە تا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. و الصحيح تەنها صحیحی تێدایە، مختصریشە هەموو صحیحی تێدا نییە. ومسلم في المسند الصحيح، وتەی دروست ئەوەیە کە کتێبەکەی مسلم ناوی المسند الصحيح، بس المسند الصحيح واللفظ للبخاري، هەردووکیان ریوایەتیان کردووە، بەڵام ئەو سەنەد و لەفظە کە لێرەیە هی بوخاری ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ حدثنا عبد الله بن مسلمة القعنبي ڕەحمەتی خوای لێ بێت، یەکێک لە نەجیبترین طەڵەبەکانی مالک لە خزمەت شعبە و لەیث و جەماعەتێک لە عولەما خوێندویانە. طبعا 30 ساڵ لە خزمەتی ئیمامی مالکدا بوو، 30 ساڵ لە خزمەتی ئیمامی مالکدا بوو. حدثنا عبد الله بن مسلمة قال أخبرنا مالك، إمام دار هجرت، إمام مديني پیامبری خوا صلى الله عليه وسلم، مالکی کوڕی ئەنەسی کوڕی مالک ڕەحمەتی خوای لێ بێ، دەیانگوت لا يفتى ومالك في المدينة، کەس جورئەتی ئەوە ناکا فەتوا بدا لە کاتێکدا مالک ڕەحمەتی خوای لێ بی لە مەدینەیە. طبعا ئەو فەرموودەی ترمذی و غەیری ئەویش لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ریوایەتی دەکەن کە فەرموویەتی یوشک أن يضرب الناس أكباد الإبل يطلبون العلم فلا يجدون أعلم من عالم المدينة. نزیکە خەڵک لە جەرگی وشتر بدەن، یعنی وشتر هار بدەن، چونکە کە بە قاچی لە وشترەکەدا جەرگی لەوێ، عەرەب دەڵێ يضرب أكباد الإبل، یعنی وشتری لێ دەخوڕێ بەرەو ئەوێ لە ئەقتاری ئەرزەوە لەولا و لەولای ئەرزەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی نزیکە خەڵک بە دوای علمدا بگەڕێن. عالمیکیان دەست ناکەوێ لە عالیمەکەی مەدینە زاناتر و شارەزاتر. سوفیانی کوڕی عویەینە بە ڕەحمەت بێ دەی فەرموو ئەوە مالیکە. ئەنجا ئەوە کە ئەو فەرموودەیە لاواز بێ والله اعلم قەولێکی دوور و بەعید، بەڵکو ئەو فەرموودەیە کە عەرزم کردن لانیکەم حەسەنە، لانیکەم حەسەنە. مالیک ڕەحمەتی خوای لێ مەهابەتێکی سەیری هەبوو، ڕێزێکی زۆر گەورەی و عیلمی دەگرت، ئەو عیلمەش ڕێز و شکۆیەکی زۆر زۆر گەورەی دابوو، حەتا لای ئومەرا، لای خولەفا. مەجلسی مالیک رحمه الله لە مدینە تایبەت بوو، حەتا دەیان فەرموو من زینة الدنيا أن يقول الرجل حدثنا مالك، لە زینە و جوانیەکانی دنیا ئەوەیە پیاو بڵێ حدثنا مالك، لە مالیکەوە گوێم لێ بوو، مالیک پێی گوتین، لە مەجلسی مالیک بوو ڕەحمەتی خوای لێ. سەرڕای ئەو مەکانەتە دەیفەرموو جنة العالم لا أدري متى ضيعها أصيبت مقاتله، ئەو قەڵایەی عالیم پەنای پێدەبا و بۆی دەگەڕێتەوە خۆی پێدەپارێزێ لا أدري ە، نازانمە، هەرکات ئەو قەڵایەی لێ ون بوو تووشی برینێکی بکوژ بووە بە کوشت دەچێ. ئەوە مەشهوورە لا أدري مالیک دەیفەرموو پێویستە مامۆستا پێش جەواب تەڵەبەکانی فێری لا أدري بکا. خۆشی نمونەی ئەوە بوو دەزانن 40 ئەوەندە مەسئلەی بۆ هێنرا لە 30 ئەوەندە مەسئلەیان لا أدري. هەڵوتی قوربان من لە دوورەوە قەومەکەم ناردوویانم بۆ ئەوی لە مالیک بپرسم، وتی بڕۆ پێیان بڵێ مالیک دەڵێ لا أدري نازانم. لە دوورەوە هاتووی زیاتر وام لە کاڵ نازانم، لێمەوە نزیک بووای دەموت کاکەوە ڕەئیم گۆڕاوە قەناعەتەکەم وهانی ئەوها ئێستا بەس دوایی لە کوێت بەیەکەم و دۆزمەوە ئەوە قەناعەتم لەوانە گۆڕا ئەوها ئەوها نییە ئەوها ئەوها. ڕەحمەتی خوای لێ بێ. قال أخبرنا مالك عن يحيى بن سعيد الأنصاري قاضي عن محمد بن إبراهيم عن علقمة عن عمر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال الأعمال بالنية. قبوڵبوونی عەمەل کردەوە بەپێی نیەتەکەی. ولكل امرئ ما نوى، لە پاداشتیش ئینسان ئەو پاداشتەی بۆ هەیە کە نیەتی بۆ هێناوە. چی لە ویستویەتی بگاتە چی ئەوە بەدەست دەهێنێ. وما سبق من سبق، پێش نەکەوت ئەوە کە پێش کەوت. ولا وصل من وصل، نەگەیشت ئەوە کە گەیشت من السلف الصالحین، لە سەلەفی ئەو ئومەتە، إلا بالإخلاص لله رب العالمين، بە ئیخلاص نەبێ. ئەوان خۆ ئەو هەموو وەسائلی ئێمەیان بەدەستەوە نەبوو، ئەو لەناو ئەو هەموو ژیانە ئاسانەدا نەبوون، ئەو هەموو کتێب و مەکتەبە و تەحریر و تدقیق و تحقیقەشیان لا نەبوو، بەڵام ئەوان پێشکەوتن و گەیشتنێ بە ئیخلاص بۆ خوا سبحانه وتعالى. قال أبو بكر المروذي رحمه الله تعالى الإمام الفقيه أحمد بن محمد المروذي وهو أجل أصحاب أحمد، ناو طلبەکانی ئەحمەد لای ئەحمەدەوە لە هەمووان تایبەتتر بووە، لە هەمووشیان مەکانی بەرزترە، خصوصا بە تایبەت لە نەقلی مەزهەبی ئەحمەد ڕەحمەتی خوای لێ بێ. ئەبو بەکری مەڕوذی ڕەحمەتی خوای لێ بێ دەرێ سمعت رجلا، گوێم لێ بوو پیاوێک یقول لأبي عبد الله يعني أحمد بن حنبل، باسی لای ئیمامی ئەحمەد ئەبو عەبداللە ئەحمەدی کوڕی حەنبەل ڕەحمەتی خوای لێ بێ، عالمی بەغداد، ئیمامی ئەهلی سوننە و جەماعە. عەبدوڵڵای کوڕی دەڵێ بابم لە ڕۆژەکدا 300 ڕەکعەت نوێژی دەکرد. ئەوە بە تەنیا لە نوێژ. وهەر عەبدوڵڵاش لی دەگێڕێەوە کە فەرموویەتی هەزار هەزار فەرموودەم لەبەر. طبعا عەرەب ملیۆن نازانێ، کەلیمەی ملیۆن بەکار ناهێنێ، وإنما ئەگەر بڵێ ملیۆن یعنی لە جیا ئەو معنای عیبارەکە بڵێ هەزار هەزار، ئەگەر 2 ملیۆن 2000 هەزار و هكذا. طبعا ئەوە بە طریق و طریقە جیاوازەکان، یەک فەرموودە چەند سەحابیەک گێڕاوێتیەوە بە فەرموودەی مستەقیل تعاملی لەگەڵ کراوە، جا بە ضعیف و بە هەڵبەستراو و بە ئەقوالی سەحابە و تابعین و هەمووی ڕەحمەتی خوای لێ بێ. ئیمام جەنازەکەی لە بەغدا ڕۆژێکی مەشهور مەشهود و مەشهور بوو. یعنی کەمترین تەقدیر کە گێڕدرابێتەوە ئەوەیە 700,000 کەس نوێژیان لەسەر جەنازەکەی کردووە، کەمترین تەقدیر. هەندێک دەڵێن ملیۆن، هەندێک دەڵێن ملیۆن و 200,000. ڕەحمەتی خوای لێ بێ. جا ئیمام یەکی دەگێڕێتەوە دەڵێ شەوەک لە ماڵی ئیمامی ئەحمەد بووم، سەتڵێکی بۆ هێنام ئاوی تێدا بوو، سەتڵێکی بۆ هێنام ئاوی تێدا بوو. بەیانی کە هات بۆ نوێژی بەیانی پێکەوە بڕۆین بۆ نوێژ، تەماشای کرد سەتڵە ئاوەکە وەک خۆیەتی. یعنی چی؟ این دەست نوێژم لێ نەگرتووە بۆی شەو نوێژ بکەم. تی طالب علم لا يصلي بالليل. چما طالبێکی عیلم هەیە شەو نوێژ نەکا؟ شتی واش پەیدا بووە؟ سبحان الله ڕەحمەتی خوا لە ئەبو عەبداللە. حاڵ ئێستا با طالبی علم هەیە نوێژی بەیانیانی هەر ناکە نوێژی بەیانیان. طالبی علم هەیە لەبەر چات و نامە و بەناو طالبی علم هەڵبەت وەنیە بەناو طالبی علم هەیە لەبەر چات مەجای نای پرژێتە سەرەوەی نوێژ بەیانیانی بۆچی خۆ وانە چوار نوێژ دەکا و طالبی علمە و مصلحە ناو ئومەت و ئیمامی قەومە و بۆی بەبەر نوێژ بەیانی کرد لا اله الا الله. هەر بەڕاز ئەحمەد ڕەحمەتی خواری بە تەعجوبی لێ دێ طلبەی علم شەو نوێژ نەکا ڕەحمەتی خواری جا ئەوە بزانی ئەوانە بەوە بوونێ کاک. وذكر له الصدق والإخلاص. ئەو پیاوە کە لە خزمەت ئیمامی ئەحمەد قسەی دەکرد باسی صدق و إخلاص دەکرد ڕاستگۆیەتی و دڵسۆزی لەگەڵ خوا سبحانه وتعالى. هەڵە دوو کەلیمەی عادەتەن وەکو مرادف بەکاردێن ئەوە ابن القیم ڕەحمەتی خوای بفەرمووی فەرقێکی دقیقیان هەیە. ئیخلاص ئەوەیە عیبادەتەکە بەس بۆ خوا بکرێ سبحانه وتعالى. بەڵام صدق ئەوەیە لە پاڵ ئەوە کە عیبادەتەکە بۆ خوا دەکرێ بەس ڕازیبوونی خواشمان تیدا مەست بێ. ئا جاری وایە کابرا بە ڕۆژ دەوێ بۆ خوا بە ڕۆژ دەبێ لەبەرەوە ناکە خەڵک پێی بڵێن بە ڕۆژوە بەڵام زۆر تەماحی ئەوەشی هەیە ئەو ڕۆژە بێتە مای سەلامەتی جستەی و تەمەنی پێی درێژ بێ و وەنیە نانا ئەو بەس عیباتەکە بۆ خوا بکە بەس ڕازی بوونی خواشی بێ سبحانه وتعالى بەس خوا. ابن القيم ئەوە صدقە بۆیە لەسەر ئەو معنایە صدق تایبەتترە لە ئیخلاص. صدق تایبەتترە لە ئیخلاص. فقال أبو عبد الله إمام أحمد فرموي واضح بونيا. فقال أبو عبد الله إمام أحمد فرموي بهذا ارتفع القوم. قوم سلفي أمت بوبرز بونوا. وإنما ينال المرء العلم على قدر إخلاصه. إنسان بأندازي إخلاصي علم بدست دهني. بۆیە عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ فەرموو إنما يحفظ المرء على قدر نيته. ئینسان هەر چەند نیەتی پاکتر بێ خوا سبحانه وتعالى زیاتر تەوفیقی دەکات بۆ حفظ. ناخۆ مەرج نییە سەریعی حفظ. جاری وایە کابرا بێدینە و یەک جار تەماشای لاپەڕەی دەکات. نا تەوفیق بۆ حفظ یعنی یعنی ئینسان لە خزمەتی دابێ ساڵ دوو ساڵ مراجعەی بکاتەوە خۆ یەک لەحزە یەکەم لەبەرکردن ئەوە کەیشتە لەوە لەبەرت کرد سبەی لە بیرت چووە لە خزمەتی دانەبووی تێیدا لە تۆدا ڕەنجی نەدایەوە ناوە حفظ نیم کەوابوو ئینسان موفق دەوێ بۆ حفظ بۆ لەبەرکردن بە ئەندازەی نیەتەکەی. والإخلاص في العلم يقوم على أربعة أصول. إخلاص لە علمدا چوار پایەی هەیە. بها تتحقق نية العلم للمتعلم إذا قصدها. ئەگەر قەستی ئەو چوار مەبەستەی کرد ئەو چوار ئەسڵی کرد ئەو چوار ئەسڵە بوونە مەبەستی یعنی ئەو چوار نیەتی ئیستحضار کرد و ئامادەی کرد لە کاتی خوێندنی علم. هەر کات ویستمان علمێک بخوێنین ئەو چوار مەبەستە لە دڵماندا دادرێ. یەکەم الأول رفع الجهل عن نفسه. جێبەجێکردنی فەرمانی پەروەردگار لە فێربوونی عیلم و لابردنی جەهل. هەموومان بە جاهلی لەدایک بووین، هەموومان بە نەزانی لەدایک بووین و خوا فەرمانی پێکردوین کە فێر ببین. خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمانیان پێکردوین کە فێر ببین. رفع الجهل عن نفسه بتعريفها ما عليها من العبوديات. نفسی خۆمان فێر بکەین کە چه عبودیەکم دەرهەق بە خوا لەسەرە، کەی پێویستە نوێژ بکەم، چۆن نوێژ دەکەم، کەی نوێژ ناکەم، چۆن بە ڕۆژوو دەبم، بە چی ڕۆژوەکەم دەشکێ، لە چی زەکات دەردەکەم، کەی حەجم لەسەر واجبە، چۆن حەج دەکەم، ئەو عبودیەت و بەندایەتیانەی لەسەر شانمە دەرحەق بە خوا سبحانە وتعالی فێری ببم. وإيقافها على مقاصد الأمر والنهي. نەفسم ببەمە دیار مەقسەد و مەبەستەکانی ئەمر و نەهی، یعنی فێری کەم شەرع ئەمری بە چ کردووە و نەهی لە چ کردووە. الثاني رفع الجهل عن الخلق. فێرکردنی خەڵک، دەربازکردنی خەڵک لە جەهل بتعليمهم وإرشادهم لما فيه صلاح دنياهم وآخرتهم. فێریان کەم و ڕێنماییان بکەم بەرەو ئەوە کە صلاح و مەسڵەحەت و بردنەوەی دنیا و قیامەتی تێدایە. الثالث إحياء العلم. زیندووکردنەوەی عیلم، نەهێڵم لە سەردەمی مندا بمرێ. چ شوورەییەکە عیلمێک لە پێغەمبەری خواوە صلی الله علیه وسلم جیل بە جیل بێ سەردەمی ئێمەدا بفەوتێ. پێتان وایە محاسب نابین لەسەرەوە؟ خوا حسابمان لەگەڵ ناکا لەسەرەوە؟ گوناهبار نابین بەوەی ئەمانەتی ئوممەتێک لە سەردەمی ئێمەدا بفەوتێ؟ وحفظه من الضياع. ئێمە مەسئولین بەرامبەر صحیحی بخاری لەبەرئەوەی فەرموودەی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. مەسئولین فەرموودەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەفاسیری کتابی خوا سبحانه وتعالی حەڵاڵ و حەرامی و شەرعە نەفەوتێ. جا ئەزیزانی من پێتان الحمدلله ئەم کتابە هەیە ڕۆژ بە ڕۆژ تەبعی جوانتر دێ بە چ دەفەوتێ؟ بۆ یەهود و نەسارا کە گومڕا بوون و حەقیان لەبیر چوویەوە کتێبەکانیان لەناو نەبوو. با بەس عالمی ڕەبانیان تێدا نەما، عالمەکانیان لە پێشەوە خەڵکە خۆیان فرۆشت. خۆشە نیە هەرکات کتێب مایە و عیلمی بمێنێتەوە. ئەدی ئەو هەموو لوغەت و زمانە فەوتا و تیاچوو خۆ کتێبەکانی ماوەتەوە. خۆ دەڵێن هەندێک ئیحسائیە هەیە دەڵێن تا 2050 سێ چوار زمان لە دنیایا دەمێنێن ئەوانی دیکە لە بیر دەچنەوە. بۆ کتێبەکان نامێنێ؟ نمونەی دیوانی مەحوی وەربگرە. خۆ دیوانی مەحوی هەر لەناو کوردە هەبووە. کوان ئێستا ئەو کوردانەی بە سەلیقەیەک دەتوانن لە دیار دیوانی مەحوی دابنیشن و تی بگەن؟ خۆ کتێبەکان لەوێ بوو. کەوابوو پێمان وانە بێ تەواو ئەو عیلمە نافەوتێ خەلاس. ڕاستیە. الرابع العمل بالعلم. العمل ئەوە کە دەیزانم ئەوە کە دەیزانم عملی پێ بکەم. جا شێخ ئەو چوار قەسدەی شێخ بۆ خۆی صالح عوسەیمی حفظه الله ئەو چوار قەسدەی لە دوو بەیتدا نەظم کردو دەڵێ ونية للعلم رفع الجهل عن عن نفسه فغيره من النسب. نیەتی علم چ نیەتێک دەین لە علم؟ رفع الجهل عم يعني عم رفع الجهل الذي عم عن نفسه نەزانی لە خۆی لاببا ئینجا فغيره من النسب أي من الخلق. آه. ئەوە دوو وبعده التحصين للعلوم من ضياعها وعمل به زكن زكن يعني ثبت. وبعده دوای ئەوە التحصين للعلوم من علم تحصين کا بیپارێزێ من ضياعها لەوەی بە ضایع بێ وعمل به یا عملیشی پێ بکە. فالعلم شجرة علم دارە والعمل ثمرة بەروبوومەکەی عەمەلە وەکو سوفیانی کوڕی عوینە دەیفەرموو وإنما يراد العلم للعمل ئەو عیلمەمان بۆ مجرەدی مناقەشە و خۆ پێ بەناوبانگکردن و پارە پێ پەیاکردن کار پێ نییە بەڵکو بۆ عەمەل دەمانەوێ بۆ عەمەل دەمانەوێ وەکو چۆن دار بەبێ سێبەر و بەبێ بەری فائیدەی نییە تەختەیەکی بێکەڵکە عیلمیش هەروایە. ولقد كان السلف رحمهم الله يخافون فوات الإخلاص في طلبه في طلبهم العلم. زۆر لەوە دەترسان کە ئیخلاص فەوتی کردبێ یانی فەوتا بێ و لە دەستیان چوو بێ لە طلبی علم مخلص نەبووبن بۆیە فيتورعون عن ادعائه خۆیان دەپاراست لە ئیدعای ئیخلاص بڵێن مخلصی. لەبەرە فضەیلی کوڕ عیاڵ بە ڕەحمەت بێ دەیگوت سوێن بخۆم لەسەرەوەی من ڕیابازم زۆر لەسەر دڵم ئاسانترە وەک لەوەی سوێن لەسەرەوە بخۆم بڵێم مخلص. لا أنهم لم يحققوه في قلوبهم. کەوابوو ئەو قاعدەیەکە لە تێگەیشتنی قسەی سەلەف کە دەڵێن مخلص نین مانای ئەوە نییە اهتمامیان بە تحقیقی ئیخلاص نەداوە لە دڵیان، مانای ئەوە نییە ئیشیان لەسەری نەکردووە، نە، بەڵام ئەوەندە باسە کە حەساس و دەقیقە خۆ دەپارێزن نەوەک بکەونە درۆ لەگەڵ خوا سبحانە وتعالی نایەنم بڵێن مخلص. فهشام الدستوائي پێم وایە نسخەکەی نووساوە دەستەوایی الدستوائي فهشام الدستوائي رحمه الله هشام دستوائي وهو من أثبت أصحاب قتادة رحمه الله دەیفەرموو يقول والله ما استطیع ان اقول ناتوانم بڵێم انی ذهبت یوما اطلب الحدیث ڕۆژێک چووم بۆ طلبی حەدیث ارید به وجه اللە عز وجل ڕۆژێک دیاری بکەم بڵێم فڵانە ڕۆژ بۆ خوا بوو بە جەزم بڵێم بۆ خوا بوو تەواو ذهبی ڕەحمەتی خوای لیبی دەفەرمی والله ولا انا دوای نەقلی ئەو قسەی لە سیر اعلام النبلاء. وڵی واللهی ئەمنیش ناتوانم دیاریکەم بەجەزم بڵم ئەو ڕۆژە بۆ خوا سبحانه وتعالى. وسئل الإمام أحمد رحمتي خوا لە ئەحمەد لێیان پرسی هل طلبت العلم لله؟ علمت بۆ خوا داوا کرد؟ فقال لله عزیز بڵێم بۆ خوا قورسە زەحمەتە ولكنه شيء حبب إلي فطلبته. شتێک بوو لە منداڵی لە دڵم شیرین کرا حەزم پێی بوو بە دوای کەوتم و طلبم کرد. ومن ضيع الإخلاص فاته علم كثير وخير وفير. علمێکی زۆری لە کیس دەچێت. زانی لەبەر چی؟ کە ئیخلاصی لە دەستدا دەیەوێت خەڵک بە دەوری خۆیەوە کۆکاتەوە، سەرنجی خەڵک ڕاکێشێ. دەی کە ویستی سەرنجی خەڵک ڕابکێشێ موافقەیان دەکا، علمیش بە موافقەی ئارای خەڵک بەدەست نایە. علەما علمیان ویستوو، ڕەزای خۆیان بە هۆی علمەوە ویستوو. لەبەرئەوە علم چی لێ داوا کردوون ئەوەیان کردوو ئەویان گوتووە. کابرا کە بە دوای هەوای خەڵکەوەیە علم فێر نابێ، ڕازیکردنی خەڵک فێر دەبێ. ئەوە یەک. دووەمیان پەلەپەلی تێدەکەوێت. ئەو ئافەتە گەورەیە کە تووشی طلبی علم دەبێ، طلبی علم دەبێ، پەلەیەتی، پەلەیەتی لە بەرەوەی ئەو بەتەمایە بە ڕیشە ڕەشەوە پێ بڵێن شەیخی مەشایخی ئیسلام، ببێتە مفتی وڵات، پەلەیەتی. نا کابرای مخلص دەڵێ من لە عیبادەتدام بۆ خوا سبحانه وتعالی، لە عیبادەتدام، با کە دەمرم طالب علم بم، عاقبەت خێریە بەسەر طالب علمەوە با بمرم. بۆیە هەر کەس ئیخلاصی لە کیس چییە عیلمێکی زۆر و خێرێکی گەورەی لە کیس چووە. وينبغي لقاصد السلامة ئەوەی دەیەوێت سەلامەت بێ لە دنیا و قیامەت واجبە لەسەری أن يتفقد هذا الأصل وهو الإخلاص بەردەوام تەفەقودی کا و پێیدا بچێتەوە و وهو الإخلاص في أموره كلها لە هەموو کاروباریشدا دقیقها ورد و گچکەی وجلیلها گەورە و عەزیمی سرها ئەو کاتەش کە بە تەنیایە وعلنها وعلنها. کەوابوو شێخ دەڵێ ئاگات لە ئەعمالی سریش بێ، ئەعمالی سریش ئەوەندە بە بێمنەتی مەکە. پێدوانە هەر کەس هەر عەمەلەکم لە سر کرد، ئێ سبحان الله جاری وایە عەمەلێک لە سر دەکەی، لە سر کردن بەس بانی مێش سری و خەڵکە دەبێەوە نەی بۆیان بگێڕیەوە. پێدوانەمی هەر عەمەلەکە لە سر کرد تەواو جێی خۆی گرت و خالصا مخلصا لله بۆ عز وجل شەرت نییە. ئەوە وعلنها ئەوەی لەبەر چاوی خەڵکە ئەولاتر. ويحمل على هذا التفقد ئەوەی وامان لێ دەکا ئەوها بەردەوام گرنگی بە ئیخلاص بدەین و تەفەقود ئەوەیە ئینسان بە دوای شتێکدا بگەڕێ تەئەکود بکاتەوە لە وجودی. شدة معالجة النية قورسی و زەحمەتی ئەو نیەتەیە کوڕینە، لەبەرئەوەی نیەت شتێکی ئاشکرا و دیار نیە ئینسان بەسەریدا زاڵ بێ و خەلاس. مەحەلەکەی دڵە، دڵیش عەڕەب پێی دڵێ قەلب، بۆ؟ لەبەرئەوەی زۆر هەڵگێڕ و وەرگێڕ دەکا، زوو وەردەگەڕێ، قەلب یانی هەڵگەڕانەوە، وەرگەڕان، قد سمي القلب قلبا لتقلبه، لەبەر زۆر هەڵگێڕ و وەرگێڕکردنی پێی دڵان قەلب، فاحذر على القلب من قلب وتحويل. بۆیە سفیانی ثەوری بە ڕەحمەت بیری فەرموو ما عالجت شيئا أشد علي من نيتي، علاج و حلی شتێکم نەکردووە لە نیەتم قورستر، بۆ لأنها تتقلب علي، لە دەستم هەڵدەگەڕێتەوە، ئەو ڕۆ تەواوە سپەی ئاگات لێ نەبێ وەکو خۆی لێ هاتووەتەوە. بۆیە دەفەرموون دڵ وەکو باخ وایە، 60 ساڵ خزمەتی کە، یەک مانگ ئیهمالی کە وەکو خۆی لێ دێتەوە، دێتەوە سەر سفر. بل قال سليمان الهاشمي رحمه الله الإمام البارع، شێخەکە لە مەشایخی ئیمامی ئەحمەد رحمەتی خوای لێ بی، ربما أحدث بحديث واحد ولي نية، جاری وایە حەدیثێک دەگێڕمەوە لە سەرەتایدا نیەتم بۆ خوا یەکلا کردوێتەوە، دەی بۆ خوا ئاگال لێبی، فإذا أتيت على بعضه، کە تۆزێکی ئەو حەدیثەم باس کرد، هێشتا حەدیثەکەم تەواو نەکردووە، کە تۆزێکی باس کرد تغيرت نيتي، نیەتەکەم دەگۆڕێ. شەیطان دی ئەو خەڵکە چەند جوان جوان ڕاگرتووە، سبحان ماشاءالله، ئەرە خۆ 20 ساڵ پێ ئێستا فەرموودەیە گوێ لێ بوو، ئێستاوە خەریکی وەک خۆی دیڵێەوە. لێم دەگۆڕێ نیەتەکە لە دەستم دەر. بۆیە دەڵێ فإذا الحديث الواحد يحتاج إلى نيات، بۆم دەرکەوتووە یەک حەدیث پێویستی بە چەند جار نیەت نوێکردنەوە هەیە. چەند جار نییە دا کوڕینە سبحان اللە ئەزموون پێمان بڵێ بەشێکی زۆری ئەو عالیمە گەورانەی کە ئەمڕۆ کاریگەری گەوریان لەسەر ئومەتەوە هەیە بەرهەمی ئیخلاصیان هكذا نحسبهم. ابن مالك ڕەحمەتی خوا لێ ئەو عالیمە گەورەی علومی عەرەبی و قراءات طبعا دەفەرموون ابن مالك هەرچەند ئیمام بێ لە لغەتی عەرەب لە قراءاتدا عالمترە. مەبەستم ئەوەیە ئەو عالیمە گەورە لە عەرەبی لە قراءات لە دیمەشق بوو. ئەسڵ دیمەشقی نییە مالک ابن مالك غەریب بوو خەڵک باشیان نەدەناسی. دەهاتە جامیعی ئومەوی دادەنیشت لە دوای نوێژی بەیانی و هەتا چێشتەنگاو هەتا سەعات هەشت سەعات نۆ دیو کەس نییە بێ عەڕەبی پێ بڵێم کەس نییە بێ قیڕائاتی پێ بڵێم یەک کەس بەدەمی نەدەدا دادەنیشت هەر وەکو ئەو خوایە ئەو من دانیشت کەم تەرخەمیم نەکردە نەشرێک کەس نەدەهات کە هەتا سەعات هەشت سەعات نۆ کەس نەدەهات مزگەوتی بەجێ دەهێشت و دەڕۆشت بەیانیش هەمان شتی بار دەکرد. ئێستا تەماشا بکەن خوا سبحانه وتعالى چ بەرەکەتێکی خستە عیلمی ابن مالک. ئێستا ناو ئومەتەکە وتیان حفظ الألفية ألفية لەبەر کرد ألفية ابن مالك. قال ابن مالك قال ابن مالك قال ابن مالك رحمه الله تعالى. تەماشای تەماشای مقدمة ئاجر ڕوومیە بکەن. طبعا ئەمە تۆ بە حسابی مادی لێکی دیوە زۆر مختصەری ئەو نەحوە هەیە ئەو لاترە لە لە ئەو چەند لاپەڕێکە ابن ئاجر ڕوم رحمه الله نووسیوێتی بەڵام دەڵێن ابن ئاجر ڕوم ئەو چەند لاپەڕەی بەرامبەر کەعبە نووسی بەرامبەر کەعبە دانیشتووە بەبێ سەرچاوە شتی ئێستا سبحان الله گەورە بوو کە نەحوە دەست پێ دەکا هەر بە ئاجر ڕومی دەست پێ دەکا ڕەبیعیش ڕەحمەتی خوای لێ بی لە شافعیەوە دەگێڕتەوە ئەڵێ دەیفەرموو حەزم لێیە ئەو خەڵکە ئەو عیلمەی من هەموو فێر ببن یەک پیتیشی نەدەنە پاڵ من حەزم لێ بوو ئەو هەبووە کەس نەیوتبایە قال الشافعی. با ئەوەندە بەس بێ. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.